هاوڕێیان لە بەشی چوارەمی پێداویستی سەر مێزی خوێندن ئەم جۆرە لیدە قەبارە بچووکانە یانیش قەبارە مامناوەندانەتان بۆ پێشنیار ئەکەین کە سەرەتا ئەم جۆرە لیدەمان هەیە، هەروەها ئەتوان قەبارەکەی بە هەر شێوەیەک کە خۆتان بتانەوێ کەم و زیای کەن، واتە ئەتوان بەرزتری کەنەوە ئەتوان لە هەمان کاتا بچووکتری کەنەوە. هەروەها ئەم جۆرە لیدەمان هەیە کە لە هەمان کاتا هەم لیدە هەم شوێن قەڵەمیشە، لەم شوێنەوە ئەتوان دایگرسێنن و بیکوژێننەوە. پاشان ئەم جۆرە لیدی ترمان هەیە بە هەمان شێوە لە هەمان کاتا هەم لیدە هەم شوێن قەڵەمیشە، لێرەوە ئەیکوژێنیتەوە بەڵام لە هەمان کاتیشا ئێرە لیدێکی بچووکی تیایە، واتە کە ئەیکوژێنیتەوە لێرەوە دائەگرسێت، دواتر ئەگەر مانی بکوژێنینەوە بە هەمان شێوە پەنجانینەوە و دەگونەوە. دواتر ئەم جۆرە لیدی ترمان هەیە بە هەمان شێوە لە هەمان کاتا هەم لیدە و هەم شوێن قەڵەمە. ئەم جۆرە لیدەمان هەیە بەڵام ئەم لیدەیان جیاوازتر لە لیدەکانی پێشووتر تەنها بە کارەبا ئیش ئەکات، بەڵام ئەتوانن شێوەکانی بگۆڕن و پاشان ڕووناکیەکانی کەم و زیا کەن بەم شێوەیە. لە کۆتاییشا ئەم جۆرە لیدەمان هەیە کە ئەم جۆرەیان بە تایبەتی بۆ ئەو خوێندکارانە باشە کە لە داخلین، یاخود ئەو خوێندکارانەی کە بیانەوێت لەسەر سیستەمەکانیان سەعی بکەن، چونکە لێرە وەکو جلگرەیەک وایە ئەتوانن بیکەن بە مێزەکانتانەوە یانیش وەکو وتمان بە سیستەمەکانتانەوە.